بۆ ڕۆژانی زەژش وەکو ڕۆژانی ئاسایی سەرچەم یەکتر بڕ و چوارریانەکان پۆلیسی هاچۆتەوە زودیان دەبێتن وە سەرمافرزیەکیش لە پێش پارکی شانەدەر و پارکی منارە بڵاویان پێدەکرێتن بۆ ڕەخستنی هاتوچۆ لەو شوێنانە کە پێشبینی دەکرێتن ژمارەیەکی زۆری سەردانیکەر و گەشتیاران سەردانی ئەو شوێنانە بکەن و هەروەها تابلۆمۆل و مێگامۆل و بازاری داونتاونیش بە هەمان شێوە ئەفسەر و کارمەندی هاتوچۆ و مەفرزەی هاتوچۆیان دەبێتن سەبارەت بە بەشی ڕەخستنی هاتوچۆی ڕێگاکانی دەرەوە لە ڕێگە هەولێر شەقڵاوە و هەولێر کۆیە و هەولێر کەرکووک بڵاو بە ئەفسەر و کارمەندانیان دەکەن بۆ ڕەخستنی هاتوچۆ لەو شوێنانەی کە خەڵک ئەگەن هەیە وەکو لە دوای جەژنی ڕەمەزانی پیرۆز دەست دەکرێت بە تۆمارکردنی سەرجەم ئەو ئۆتۆمبیلانەی کە ئەوڕێنمایە دەیانگرێتەوە کە ئەوانەی تۆمار نەکراون بەڵام بەپێی بڵاونامەکە ئەو ئۆتۆمبیلانەی کە لە هەرێمی کوردستان تابلۆیان فێنێدراوە تۆمار نەکراون مۆدیلە سەر و ٢٠٠٠ بێتن ئەوانە هەمووی تۆمار دەکرێن مقابلی بڕێک بە سومات لە یاوەردەژێت گەڵ ئاسایشی هەولێر بە هاوکاری یەکتری پلانەکی تۆکمە دانراوە بۆ ئەوەی بتوانین ئەمنیەتی شاری هەولێر بپارێزین لە هەموو شوێنەکان بۆ نمونە یەکەم لە گۆرستانەکان لەلایەن بنکەکانی پۆلیسەوە ئەو شوێنانە کۆنترۆل دەکرێت و هەروەها ئارامی و شوێنە دەپارێزێتن و ڕۆژانی دەژێن شوێنە گشتیەکان و پارکەکان لەلایەن پۆلیسی نەهێشتنی تاوان و برانمە لە ئاسایشی هەولێرەوە ئارامی ئەو شوێنانە دەپارێزێتن و بنکەکانی پۆلیسی ناو شار و دەرەوەی شار لە ڕۆژانی جەژندا بە بەردەوامە فارزەکانیان دەردەستێتن لە سنووری خۆیان و هەروەها پۆلیسی فریاکەوتن کە ئەرکێکی زۆری لە شانە بۆ ماوەی ٢٤ کاتژمێر لە ئەرکدانە پۆلیسی فریاکەوتن جگە لە ئەو ئەرکەی خۆشی کە پێست پێدراوە ئەرچی هاوکاریکردنی بنکەکانی پۆلیسیش دەکاتن.